بۆ ماڵاوەی کردن لە ساڵی 2017 و پێشوازی کردن لە 2018 بەڕێوەبەرەتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی ئاهەنگێکی بۆ بەساڵاچوانی ماڵی بەساڵاچوان و منداڵانی بێسەرپەرشتی ناوخانەکان ڕایخست. بەساڵاچوان هەر یەکێکیان چەند ساڵێکی تەمەنیان لە ناوخانەی بەساڵاچوان بەڕێکردووە. ئەگەرچی ئەوان دوورن لە ناو کۆمەڵگا، بەڵام بەوتەی خۆیان ساڵی 2017ش بۆ ئەوان ساڵێکی سەخت بوو. ئەم بەساڵاچوان ماوەی 3 ساڵ دەبێت لەم خانەیەدا لەگەڵ هاوتەمەنەکانی خۆی ڕۆژەکانی ژیان و ساڵەکانی بەڕێ دەکات. وەک خۆی دەڵێت ئێستا بەڕێکردنی ساڵەکان بۆیان هیچ مانایەکی نییە، چونکە دوورن لە خێزانەکانیان. هیچ نییە، خۆشی کوا هەیە خۆشی؟ ئەو عالەمە نەگوەتی ڕاکردن و شەڕ و شوور و نازانسی و هیچ ئەم ساڵ هەر نەگبەتی بوو. ئەم ساڵ هیچ نازان ساڵ داهاتوو دنیاکە هین فەقیر نییە، هین ئێمە نییە. ئەوە تا ئەبینی ماڵ و مناڵ ڕاکە، ئەوە ڕاکە، شەڕ و شوڕە، یعنی خۆشی نییە. وەڵای ئەم کەسێک پێی خۆشە کە وەزع بگۆڕێ بە ناوی عیشت بە نسبەت ئێمەی پیرەوە لەم شوێنە ئین بێمەش هەر عینە شت گۆڕان هەیە لە ساڵێکە بۆ ساڵێک کە هیوادارین ئەم ساڵ خۆشتر بێ لە ساڵی پێشووتر و کۆتایی نەهامەتیەکان و قەیرانی دارایی و زۆر شت بگۆڕێت پێمان خۆشە. قوڵبوونەوەی قەیرانی دارایی ساڵی 2017 بۆ خانەکان سەختتر کردبوو. وەک بەڕێوەبەری چاودێری کۆمەڵایەتی دەڵێت ئەگەر ساڵی 2018 هاوشێوەی ئەم ساڵ بێت و پێداویستیەکانیان بۆ دابین نەکرێت، ئەوە توانای خزمەتکردنی بەساڵاچوان و بێسەرپەرشتانیان نامێنێت. شازەختێکی زۆر لەسەر کارمەندان و فەرمانبەرانی چاودێری کۆمەڵایەتی هەیە. ڕاستی کاریگەریەکە زۆر خراپە، یعنی ماوەی 3 ساڵە ئێمە زەختێکی زۆرمان لەسەرە. ڕەوانەیە بڵێم ئەگەر ئەم ساڵ هەندێک بەڵێنم پێ نەدرابێ بۆ ساڵی 2018 نەمتوانی بە خزمەتی ئەو بەساڵاچوانە بکەین. بەس ئەلحەمدوللا تا ئێستا توانیمانە تا 6 مانگی کەش بتوانین لە خزمەتیان نابین. ڕەنگە ئەگەر بەو شێوەیەش بڕوا ئێمە ڕۆژێک بێت نتوانی دەر خزمەتکردنیوان لە ڕابگیری، نتوانی لە خزمەتیان بکەین. و کاتەش گەیشتینەوە ئاسا بە چەند وانگە پێشەوە سەر و خۆمان وەزارەتەکان یاخود پارێزگایلی ئاگادارەکەن، چونکە خانەکان پێویستی بە بودجێکی تایبەت هەیە. پێویستی بەوەیە کە تەنانەت کارمەندەکان کە بودجێکی باشی بۆ تەرخانکرێ، بەڵام بەداخەوە ئەم ساڵ زۆر زۆر نەهامەتی بوو. یعنی بە توانا و بە زەمیری خۆمان ئێمە لەو خانانە کارمان کرد. قەیرانی دارایی و نیومووچە و نەدانی لەوادەی خۆیدا و مۆڵەتی بێمووچەی کارمەندەکانیان و کەمی ستافی کارکردن بۆ هۆی ئەوەی خانەکانی چاودێری کۆمەڵایەتی ساڵێکی سەخت بەڕێ بکەن. شێناسمان کێنێن سلێمانی.